وەڵا گەر ڕاتبەکە بی چ بەرای لێ دیکو پارە ڕەنگ و ڕوە خۆڕ ئەدی لۆ عالم جەڵدەی لێ نادەوەی ئێرەی گەرمە. جەڵدەیان لێ نادەوە؟ ناخێر. باش لەسەر مردنی هونەرمەند زاهیر وارێ خۆش بێزار ڕەحمەتی لێ بێزاری وەها دێ دەڕوا هەرە وایە. چ یادگاریەکتان هەبوو؟ هەزار یادێ منداڵی یەک کۆڵانینە هەردووکمان لە یەکێت قوتابیان و لاوا بووین. کاردۆ گەڵاری ڕئیسمان بوو، سەلام کۆیی بوو، سوبحی کۆیی بوو، زۆر بووین ئەمە سەیدای ساڵح یوسفی سەرپەرشتی مای دەکرد ئەو کاتی لە حەفتایەکان. دەتگەڕێنمەوە بۆ 40 ڕۆژ لەمەو بەرەو کاتەی هەواڵی مردنی زاهیر وارێ خۆش بی زۆر معدە تەلەفۆنم بۆ خێزانەکەی دەکرد بۆ کوڕەکەی ئەوە مردم برا گەورەی ئەوی ببی دەبی بمری وا کەس بەناو عەچوو خوارێ خۆش بی حکومەت هەرێمیش ماریا ناوە بی هاتنە دەنگ کاک مەسرور ڕەوانی ئەنقەرەیان کردو خوا قسمەتەکەی هەرەوەندە هینابوو.